بێگومان بەرهەمهێنانی هەر بابەتێکی هونەری یاخو سینەما یەکێک لە هەنگاوە هەرە گرنگەکانی سیناریۆیە کە بڵێن هەنگاوێکی گرنگە بۆ بەرهەمهێنانی کارێکی هونەری یاخو سینەمای زۆر باش کە ئەتوانێت سیناریۆکی باشی بۆ دابڕێژێت. بە خۆشحاڵیەوە لە ئێستا بەڕێز هاوڕێ قادر کە بەڕێزیان هونەرمەندن و یەکێک لە هونەرمەندانی کە هەم لە سەر شاشەوە چەندین کارشمان لە پشتی کامەرە و هیلاکی بەڕێزیان بینیوە، لە ئێستا خولێکیان بەبێ بەرامبەر کردێتەوە بۆ وتنەوەی سیناریۆ بە شێوەیەکی گشتی بۆ بەرهەمهێنانی هەم کورتە فیلم واروا فیلمی درێژ واروا زنجیرە دراماکانیش کە بە خۆشحاڵیەوە توانین لە ئایندە چەندین کادری باش بۆ ئەم مەبەستە لە نێو سینەما و هەروەها لە نێو دراماکانی شاشەکانا ببینینەوە. بەڕێزیان لە ئێستا لە کوردسات مەگەزین ناو گفتوگۆکەین لەسەر تەواوی پرۆژە و workshop ەکە. کاک هاوڕێ سڵاوت لێبێ، زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوە، سڵاو لەو کادرە جوانانە و کەسە ماندووانەی کە پشت کامیرەن، سڵاو لە کوردسات بە گشتی. سوپاس بۆ تۆ. هەندێک جار وەکو ئەکتەر هەندێک جار وەکو دەرهێنەر بینیومانیت، بەڵام کەم کات من وەکو خۆم بیستومە بڵێن هاوڕێ قادر کار لەسەر سیناریۆی کارێک ئەکات. لە ئێستا وتنەوەی workshop ێکیش بۆ هونەرمەندێک بێگومان ئەمە کارێکی گرنگە و هەم بێ بەرامبەریش بێ. پڕۆژەکە لە کوێوە سەری هەڵا کاک هاوڕێ؟ باسی پڕۆژەکە بۆ ئەکەم بەس پێش ئەوە با یەک تەعدیلی بچووک بکەم. فەرموو. چاککاریە بکەم. من لە 2003 لەم کەناڵی کوردساتی خۆمان سناریۆیەکی من دابەزی درامای. بێگومان ڕاستە، بەڵام من ئاماژەم بۆ کرد کەمتر بینیومانە. بێگومان کار لە سیناریۆش کە بەڵام کەمتر بینیومانە، ڕاستە. دراماکانم دابەزی وەکو سیناریۆ. ئەم پرۆژەیە بەڕاستی پرۆژەیەکی بەڕاستی زۆر خەمە خۆین، گەنج هەیە، گەنجی باش هەیە، پارەیان پێ نییە، گیرفانیان تیا نییە و حەزیان هەیە، خولیان هەیە، بیرۆکەیان هەیە، ژیانێکی یعنی ئەیانەوێ ئیش کەن، تاقەیەکیان هەیە، وزەیەکیان هەیە، بەس نازانن چۆن دایڕێژێ، نازانن چۆن کار بکە. من و هەندێک لەو برادەرانی بەشی سینەما دانیشتین بیرمان لێکردەوە چیان بۆ بکەین. باشە. کاکە بورهانێ، بورهان جۆڵا، ئەو اقتراحی ئەوەی کرد، وتی کاکە بۆ workshop ێکمان بۆ ناکەیتەوە بۆ مۆزەفەکانی خۆمان، هەر دانیشین هیچ نەبێ ئیسفادە لە کارەکان بکەین. ئیتر لەوە تەتەوری کەوتمانەی بۆ خەلکی کەش ئیسفادەی، وتم من کاکە وەکو وانەکان ئەڵێمەوە ئەی بۆ ئەو گەنجانەش ئیسفادەی لێ نەکەن. ئیتر ئەوە بوو شتەکە تۆزێ بڵێین بەرفراوانیمان ناو لەگەڵ کاک مەریوانی بەڕێوەبەرا قسەمان کرد و ئەویش زۆری پێخۆش بوو. دواتر برادران دانیشتن وتیان کاکە وەرە فراوانتری کە، ئێمە نواندنیشمانەوێ، دەرهێنانمانەوێ. وتم مادەم وای لێهات زۆر چاکە، هەموو بوارەکان ئێستا حالیەن مەبدەئیەن دامان ناوە workshop، ئەم workshop ە دوو مانگە بێ، دوو مانگەکە هەر هەفتەی دوو ڕۆژ خولی سیناریۆ بێ، دوای ئەوە دوو مانگی کە خولی ئەکتەریەکەم. کەواتە یەمەلات بۆ ئەوە کاک هاوڕێ با ئێستا باسی workshop ەکەی ئێستا بکەم، دواتر بێگومان باس لە درێژە پێدەری پرۆژەکە ئەکەم. پێم خۆشە بزانم ئەوەی کە بێگومان تۆ کار لەسەر کردووە هەمیشە کورتە فیلم بووە، فیلمی درێژ بووە و زۆر لەو بابەتانی کە ئێمە کارەکانی بەڕێزمان بینیوە لەم خولەشا بە هەمان شێوەیە. ئایا ئەو کەسانی کە لەنێو خولەکە بەشدار ئەبن لەوانەیە زۆرینەیان بۆ نمونە لە دەستپێکەوە بن لەلای تۆ چۆن کار لەسەر ئەم بابەتە هاکەی، واتە هەنگاوەکان چۆنن لەنێو workshop ەکەیە؟ بە تاکید خۆی ئەوانەی کە ئیمڕۆ هاتن بەڕاستی حەتا یەکێ لەوانە یەکێ لە لاویچان بانگ کردم بردمی ئەو لاوە وتی من ئەلف و بێی سینەما نازانم، وتم خەمت نەبێ لە ئەلف و بێوە دەست پێ ئەکەین. بەڵام من کەوتومەتە بڵێین شوێنێکەوە نیوەی کەسانی هونەرمەندن و کاری زۆریان کردووە کە فەرمانبەرەکانی دایری خۆمانن. بەشی سینەمای بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری هونەری سلێمانیە. باشە. و کۆمەڵێک گەنجی جوانیش کە ئەیانەوێ فێر بن. وتم کاکە گیان ئێوە کەیفی خۆتانە، من لە ئەلفوبێوە دەست پێکەمەوە، بەڵام ئێوەش دەتوانن هاوکارم بن و زۆر ڕاستە ئیشەکانی خۆتان بکەینەوە بە تاقیکردنەوە. بە تایبەتی من کاتی خۆی خولم کردەوە لە سەندیکای هونەرمەندانی کوردستان، سێ ساڵ لەسەر یەک خولی سێ مانگیم کردەوە بۆ سیناریۆ، بۆ نواندن و بۆ دەرهێنان و بۆ سینۆگرافیا و ئاخر شت بۆ فەلسەفەی گرتە و دواهەمین خولم بۆ هین بوو، بۆ ڕاگەیاندن بوو. باشە. هەرچەندە لەوە ڕەخنەیان زۆر لێگرن، وتیان تۆ عیلاقی ڕاگەیاندنت نەبێ. ئینجا مەبەستم ئەم خولە لە سەرەتاوە باسیەکەین بەڵام جیاوازیەکی هەیە لەم خولە. ئێمە خولمان زۆر بینیوە زۆر خول کراوە بەڕاستی دانیشتم لەگەڵ برادەران وتم من ئەمەوێ شتێکی جیاواز بکەم چونکە هەمووی لە ستفێڵدەوە و ئەو کتێبانەی کە هەیە لە بازار و هەموو باسی فیلمی درێژەکە بەڵام کەسە تا ئێستا باسی ئەوەی نەکردووە سیناریۆی درامایەک چۆن بنووسی سیناریۆی کورتە فیلمێک چۆن بنووسی ڕەنگە جیلی ئێمە تۆزێ بەختمان زیاتر هەبوو بێ کە توانیمان کۆمەڵێ هونەرمەندی گەورە بناسین لە بەغا و من کاتی خۆی لە 85 جا لە بەغا کۆمەڵێ هونەرمەندی گەورەی عەرەبم ناسی یەکێ لەوانە کە من شانازی پێوەکەم ئوسامە نۆر عوکاشە بوو خوا عەفوی کا ئەو فێری سیناریۆی کردم ئیسفادەم لێ کرد یعنی بەڵام کەسێ نەبوو لێرە پێم بڵێ دراما چۆن ئەوێ بنووسرێ من لەوە وەرم گرت ئێ باشە منیش تۆ یعنی کەس نازانێ ڕەنگە سبەینێ ئێمەش بمرین بە نەمانی ئێمەش نامێنێ بەڵام ئەگەر کۆمەڵە گەنج پێبگەینین کۆمەڵە کادری جوان پێبگەینین معناوە ئێمە توانیمان ماراسۆنەکە تەواو بکەین تەسلیمی کەین ڕایەکە. کەواتە با لێرە پرسیارێک ترم بۆ دروست بوو بەشێک لەو هاوڕیانی خۆت کە بێگومان لەوانەیە چەندین کاری سینەما و کاری دراماتان پێکەوە کردبێ لە ئێستاە قوتابین لە لای تۆ. ئەمە تا چەند جموجۆڵێکی هونەری جوانتر هونەر ینی چۆن بڵێم گۆڕینەوەی بەشێک لەو زانیارانی کە تۆ هەتە لەوانەیە هەندێک زانیاریش کە وەک خۆت ئاماژەت پێکرد لای ئەوانیش هەبێ تا چەند گەرم و گوڕی یاوە بە وەرکشۆپەکە و ئەوانەی کە نوێشن و تازە هاتوونەتە ناو بوارەکە سوود لە تەواوی ئەم زانیاریانە وەرەگرن. زۆر زۆر ئەوە من حەزەکەم بە دوو شێوە جوابی بەمەوە چونکە زۆر گرنگە بەلامەوە پرسیارە بەڕاستی دەستت خۆش بێ. کاتی خۆی باسی ئەوەی سەندیکاشم کرد ویستم باسی ئەوە بکەم بەس بیرم چوو. من وام کردبوو هەموو هەفتەیەک ڕۆژێک هونەرمەندێک بانگ کەم. ئەو وانانەی کە من بە تەلەبەکانم وتۆتەوە ئەو هونەرمەندەم بانگە کرد بە پراکتیکی باسی خۆیە کرد. ئیتر زۆرم هونەرمەند بانگ کرد لەوانە بەهادین بەڕێز بەهادین هەڵەبجەیی، کاک کامەران هین ڕەفیق و کاک یانی زۆر لە هونەرمەندەکان ئێستا ناوەکانیان زۆر نایەتەوە خەیاڵم کامەران ڕەوف و باسی تاقیکردنەوەی خۆیان کرد چکە ئەم تاقیکردنەوە زۆر گرنگە بۆ گەنجەکانمان بۆی بزان ئێمە بە چ معاناتی ئێمە چۆن ئیشمان کردووە ئێستاش لەم وۆرکشۆپە کەسان هیچ تیا هەیە هاوڕێی خۆمە بەیەکەوە ئیشمان کردووە تیانە هەیە لە من زۆر باشتر شتەزانێ ئەم تەلەبانە لێرە قازانجەکان لەوایە وەکو یاری تۆپی پێی لێهاتووە گەنجەکان لەگەڵ خیبرەکانە یاری من یاری باشترەکەن ئێستا زۆرمان لێهاتووە ئەو هونەرمەندانە کە لەوێن تەبعەن خبرەیەکی باشیان هەیە بەڵام تیانە هەیە لە هونەرمەندەکانیش هاویە هاتۆتەینەوە ئەکادمی نییە ئەو هونەری خۆی پێیەتی ئەو فکرە جوانەی خۆی پێیەتی کە من هاتم و ئەکادمیەکەم خستە بەردەمی بێگومان ئەویش تەتەورەکە دواجار منیش کەڵک لەو وەرەگرم چکە جوانی هونەر لەوایە کەسمان مامۆستا نین کەسیشمان تەلەبە نین هونەر جوانەکەی لەوایە هەموو لە یەکەوە هەموو هونەرمەندی نۆمانە یەک تەواو. تا چەند گرنگە ئەم پرۆژانە بە تایبەت بۆ سیناریۆ نووسینی سیناریۆ وەروا دروستکردنی سینارێستیش گرنگە ئێوە وەکو هونەرمەندان گرنگی پێبەن بۆ نمونە هونەرمەند هاوڕێ قادر لە ئێستایا بۆ ئەم هاوینە پێ ئەکرێت وەرکشۆپێک بکاتەوە هونەرمەندانیش تریش دەستگیرۆیی بن بەم شێوەیە بتوانرێت کە ئەگەر لانی کەم بەم شێوەی وەرکشۆپانەش بێت چەندین سینار یعنی ئەوە ئەو کەسانی کە سیناریۆنووس و سینارێستن پێشکەش بە نێو سینەما و نێو درامای کوردی بکرێ. باوەڕە هەبێ من فەترەیەکی زۆر لە دایرەی خۆمان سەرۆکی لوجنەی سیناریۆ بووم گەنج سیناریۆیان هێنا بۆیە ئەو سیناریۆانە ئەوسا پارە هەبوو لە خوا بەزێ ئیشە کرا سیناریۆیان هێنا بۆی بیکەن بە ئیش تەسەور ناکەی فکری چەند جوان لای ئەو گەنجانە هەیە بەڵام سەیرمە کرد داڕشتنەکانیان سەقەتە نایزانێ داڕشتنەکەی خراپە بیرۆکەکەی جوانە مەوزوعەکەی جوانە ئەوێ شتێکی جوان باسکە شتێکی نوێ باسکە بەڵام نازانێت دایڕژێ ئەوە زۆر گرنگە اینجا گرنگی ئەم خولەش لەوایە هەتا ئێستا کە کراوەتەوە مەسەن کەس فێری نەکرون هەناسەی دراما چۆنە تۆ کاتێکە فیلمێگە نووسی یانی تۆ سەیری کە تۆ 90 خولەک واتە 90 لاپەڕەی. بڵێن 90 لاپەڕە تۆ ئەبێ بنووسیتەوە بۆ فیلمێک. ئایا گەنجێک تاقەی ئەوەی هەیە کە 10,000 لاپەڕە بۆ نمونە بنووسێتەوە؟ چۆن ئەم هەناسەی هەبێ؟ ئەمە زۆر گرنگە چونکە ئەو هەناسەیەکی ئەوێ کە پەلە نەکەی و گەنجی ئێمەش سەریعە پەلە ئیمڕۆ هەمبەرگری حەز لێ تاقەتی سەروپێی نییە سەعاتێ خەریکی بێ هەمبەرگرێکە خۆ ڕاکا بۆ ئیشەکەی سەریعن. چۆن ئەو هەناسەی هەبێ بتوانێت درامایەک بنووسێ کە ئەم ئەمنە بڵین درێژ بێ یان چۆن کورتە فیلمێک بنووسێ یان ئێستاش کورتە فیلم لەسەر بنەماکانی سیدفیلد دەنووسرێ کە ئەو سیدفیلد کاتی خۆی کە نووسێتی بۆ فیلمی درێژی نووسیوە بۆ کورتە فیلمی نەنووسیوە. منیش تەبعەن وەکو وتم لە ئوسامە نوور عوکاشە من زۆر شتی لێوە فێر بووم بەڵام دواجار تاقیکردنەوەکانی خۆشم من هێناومە ئەمانە هەمووی کۆکردۆتەوە لە جیاتی بیکەم بە کتێبێک و ئینیکەم ئەیەم و بە گەنجەکان و بۆی ئەوان کەلکی لێوەگرن و دڵنیاشم دراما نووسی باشمان بۆ دروست دەبێ بەس کێشەکە لەوە من ئێستا کۆمەڵێک ڕۆماننووس دەناسم گەنج فکرەی زۆر جوانیان هەیە بەڵام ئەزانێ ڕۆمانەکە بنووسێ ناتوانێت بیکا بە سناریۆ. ئەمانە بەلامەوە زۆر گرنگ بوون بۆی کە فێر بن سناریۆکە چۆن دایڕێژن. ئەوەی کە ئاماژەت پێکرد ئەم پرۆژەیە درێژەی هەیە کەوایە چۆن ئەبێت درێژە پێدەرەکی ئەو کەسانی کە ئێستا چانسیان نەبوو تاوەکو ئێستا بەژار بن لە پرۆژە بێ بەرامبەرەکەی تۆیە ئەتوانن لە ئایندەیە بێن ئەگەر بەشدار بن چۆن سوود دەبینن؟ بێگومان من نەک هەر ئەوە ئەسڵەن ئێستا ئیمڕۆ مەسەن ئیمڕۆ یەکەم ڕۆژ بوو سبەینێ دووەم ڕۆژە تا تا هەفتەی کە هەفتەی داهاتوو دیسان یەکشەمە و دووشەمە وەرکشۆپەکەمان نییە خولەکە کەسی تیا بووە نەیتوانیوە بەربەستێکی هەبووە شتێکی هەبوو یەکێ لەوانەیە ئێستا پێش ئەوەی کە بێمە ستۆدیۆ قسەم لەگەڵا کرد کچێک بوو ئەوی من دایکم دوێنێ جەڵتە لیە ناچارم لە خەستەخانە بووم ئیمڕۆش نات سبەینێش ناتوانم بێم پێم وتم خەمن نەبێ یەکشەمەی داهاتوو وەرە ئەوەی لە کیسیشت چووە سەعاتێ زووتر وەرە بۆی هەمووی ئەوانە بۆ شەرح کەم و لە کیست نەچێ چونکە ئێمە بەڕاستی ئەوەی گرنگە ئەمە پرۆژێکی خێرخوازی نیە مامۆستا پرۆژێکی زۆر خێرخوازی زۆر بێ بەرامبەرە بەڕاستی. نا باوەڕە هەبێ بەرامبەری هەیە بەرامبەری زۆریشی هەیە چونکە دروستبوونی کادر نرخێکی گەورەی هەیە لای ئێمە ئەزانی چەند جوانە کەوادرمان هەبێ ئێمە لە هیچ شوێنێک کەمتر نین بۆچی مەسەلەن بۆ سوێنێ درامای کوردیمان نەبێت دۆبلاجی عەرەبی بکرێ بۆ درامای کوردیمان نەبێت لە تورکیا دانیشن بە تورکی ژێرنووسی بۆ بکەن ئەتوانین مەحاڵ نییە واشی زانین فکرەکەشمان هەیە عەقڵەکەشمان هەیە مشکلەمان پارەکەیە بەس بۆ هیوایم لە ئایندە ئەوەش ئەوەش ببێ کەوایە پێم خۆشە بزانم پرۆژەکە چۆن بەردەوامی ئەبێت؟ پرۆژەکە بەردەوامی ئەبێ حتا یەکێ لەو شتانەی کە دامان ناوە ئینشەڵا پەیوەست بێ بە عیلم نەفسەوە چکە زانستی دەروونی زۆر گرنگە بۆ سناریۆنووس و بۆ نووسەریش دامان ناوە وەرکشۆپەکە بەردەوامی هەبێ حالیەن هەتا ئەم لەحزەی کە قسەی تیاکەین من و جەنابێ قەراری ئەومان ناوە شەش مانگ بێ شەش مانگکە دوو مانگ بۆ سناریۆ دوو مانگ بۆ نواندن دوو مانگ بۆ دەرهێنان لە دوای ئەوە بەتەماین وۆرکشۆپی کە بکەین و بۆ بەردەوامی هەبێ بۆ ئەومانی کە ئێستا بەشدار نین مەسەرەن گەنجێ حەزی لێ سیناریۆ نیە بەس حەزی لە نواندنە ئەتوانێت لە دوای ئەمەوە یا هەر ئێستا پێشکەشی کا و بڵێم بۆ نواندن کە من ویستم پرسیارێ بکەم مامۆستا بێگومان ئەم پرۆژەیە بەردەوامی هەیە کەواتە لەوانەیە چانسی باشتر بێ و کەسانی کە ئێستا لە سیناریۆکە بەشدارن چانس ببەخشن بەوانەی کە بۆ نمونە بۆ نواندنە و دواتریش بۆ پرۆژەکانی بۆی بتوانێت کۆمەڵێک گەنجی زۆر هەم سوودمەند بێ و هەم بتوان لە بوارەکەی خۆشیانە هەم خۆیان بدۆزنەوە هەم بتوان خزمەتیش بکەن لە ئایندە. بێگومان ئینجا با پێش بڵێم گەنج لە مەرحەلەیەکە خۆی ئەمە عیلمیە لە مەرحەلەیەک لە مەرحەلەکان گەنج دەست بۆ هەموویە با چونکە خۆی نەدۆزێتەوە ڕاستە ڕاستە خۆی بدۆزێتەوە بۆیە پێم خۆش بوو لە هەموو وۆرکشۆپەکانا بەشدار بن ئێستا من حالیەن دوو کچم لایە دوو کچ و کوڕێکن کوڕەکە ڕاگەیاندنی خوێنەوە دوو کچەکەی کە هیچیان نەخوێنەوە هونەر هەر ئەڵێن مامۆستا حەزمان لێ نواندنیش و دەرهێنانیش و سناریۆش و تم ئێ ئەی کلاکێت و ئەی ڕاکوار و ئەی لەبەرەوە پێم وتون و تومە مەفتوحە ئیمڕۆ لەوانەی ئیمڕۆ باسی ئەوەم بۆ کردن وتم مەفتوحە هەش پرسیارێ لە خەیاڵتانە دەربارەی سینەما دەربارەی گرتەیەک دیمەنێکە بینیوە لی تێنەگەیشتووی هەمووی من جوابتان ئێمەوە. چونکە مەرج نییە من بەس سیناریۆ باس کەم. ڕاستە. ئەکرێت جار جار تۆزە خۆمانی لێ زۆر ڕاستە. بکەین و بۆ بێگومان. بوارەکان کە چونکە هەموو یەکتری تەواوەکەن. ڕاستە مامۆستا ئەگەر دەرفەت هەبێت تا چەند گرنگە ئەم وۆرکشۆپانە بەردەوامیان هەبێت؟ زۆر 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 گرنگە چونکە ئێمە ئێستا لە خوا بەزیا بێت زۆر سپاس بۆ خوا کە ئێستا ئەکادمی سینەمامان هەیە سینەماوە خەریکن گەنجەکانمان دروست دەبن بەڵام کێشەکە لەوایە ئەکادمیا فێریانەکە فیلم ئیشی فیلم بکەن ڕاستە یانی لە فیلم دەرنەچووە پێویستمان بە ئەکادمیای تەلەفیزۆنی هەیە چونکە درامای تەلەفیزۆنی نەک درامەی هەر حەد هەر فیلم خۆی فیلمی سینەما زۆر جیاوازە لەگەڵ فیلمی تەلەفیزۆنیە ڕاست فیلمی درامی فیلمی سەهرە ئەبێ گەنجەکان فێرکەین کە جیاوازیەکان چییە تەمسیل چییە؟ یانی تۆ نواندنەکەی من ئێستا لەبەر ئەو کامیرەیە گەر نواندن بکەم بۆ سینەما بیکەم جیاوازە نواندەکەم لە شتێک کاریش کە بۆ تەلەفیزۆن بۆ لەبەر کە سینەما خەڵک ئەم بینێ بەس تەلەڤیزۆن من ئەچم بۆ لای کە منیش ئەچم بۆ لای مناڵی تایە کچی تایە ژنی تایە ڕاستە کەسی بەتەمەنی تایە گەورەی لەبەر ئەبێ من ئەو حساباتانە بکەم لە نواندنەکەشما. زۆر ڕاستە مامۆستا گیان ئەگەر شتێکی ترم مابێ فەرموو. من حەزم کرد باسێکی لەوە بکەم کە ئێمە بەڕاستی لەگەڵ ئەم نەبوونیە و لەگەڵ ئەم بڵین قەیرانانە کە قەیرانەکە هەستەکەم زۆرتر لەسەر هوەرە وەک لە بوارەکانی کە بەشی سینەما توانیمانە دووسێ پرۆژەی چاک بکەین لەوانە پرۆژەیەکمان کردووە فیلم نمایش دەکەین بۆ بەندیەکان ئەوان لە بەندیخانەکان لەوانە 22 فیلممان ئینتاج کردووە بە پارێکی زۆر کەم تەسەور ناکە یعنی ڕەنگە پارەی هەر فیلمێ من خۆم یەکێکم لەوانی کە فیلمێکم کرد بە ناوی سەما پارەی فیلمەکەم پارەی خۆم نەبوو وەکو مخرجێ فیلمەکەم پێکرد توانیمان 22 فیلمی باش بکەین هەروەها هینێکمان کرد بڵین فیستیڤاڵێکی نمایشی فیلممان کرد ئەو 22 فیلمە زایدەن هەشت فیلمیکە نمایش کرا و بینەر بینی ئەمانە هەموو بێ پارە کراون، هەمووی خۆبەخش، کۆمەڵێ هونەرمەند هەیە لە پشت کامیرەکانەوە ئیش دەکەن و هیلاک ئەبن هەمووی وەکو هەنگ هەر خۆبەخش. حەز دەکەم لێرەوە ئەوەش بڵێم دواهەمین بەرهەمی خۆشم تەواو کردووە بەس ئێستا بڵێم بینەر نەیبینیوە کە فیلمی دووکەڵە ئەمەوێ لێرەوە سپاسی ئەوە بکەم فیلمی دووکەڵ هەموو خۆمانی ئینتاجمان کردووە بە پارەی و کوێرەوەری خۆمان بەس دکتۆر سۆران جەمال تاهر یارمەتی یاین نیوەی بودجەی فیلمەکەی بۆ دابین کردین ئەگینا هیچ شوێنێکی یارمەتی ناین بەس خۆشبەختانە ئەویش و مۆنتاجی تەواو بوو ئیشەڵا لە ئایندەیەکی نزیکا و فیلمەش. بۆ هیوایم هەمیشە ئەو تاقە و توانای کە هەتە کاک هاوڕێ گیان بیبەخشیت بۆ ئەوەی کە بتوانن دەست لە ناو دەست وەکۆڵێن هونەرمەندان بتوانن کە کاری باشتر و جوانتر پێشکەش بە دنیای هونەر و سینەما بکەن لە کوردستانە و بتوان چەندین کاری بڵین زۆر ناوازە بەخشن بە تیڤیەکان و بە سینەمەکان. سوپاس بۆ بەڕێز هاوڕێ قادر هونەرمەند کە بەڕێزیان لە ئێستایا کار لەسەر وۆرکشۆپێکی تایبەتەکەن بە نووسینی سیناریۆ بە خۆبەخشانە. دووبارە بەخێر بێی کاک هاوڕێ. زۆر سوپاس، سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ کوردسات کە هەمیشە ماڵی خۆمان بووە و لە 1999 وە لە خاکەوە دەستمان پێکردووە، هەری خۆمان بووە، هەری خۆمانە بێ. بێگومان ماڵی هەمووانە. دووبارە بەخێر بێی کاک هاوڕێ.